زیاتر لە 400 ڕێکخراوی مەدەنی و دیموکراتیەکانی کوردستانی و عێراقی مەراسیمێکی ڕێزلێنانیان بۆ دکتۆر نەجمەدین کریم ڕێکخست و چەندین مەدالیا و بڕوانامەی ڕێزلێنانیان پێبەخشی و هاوکار دەیان چەپکە گوڵیشیان پێشکەش کرد. لە بەرامبەریشدا لە وتەیەکدا بۆ بەشداربووانی مەراسیمەکە دکتۆر نەجمەدین کریم سپاسی خۆی و ئیدارەی پێشکەش بە هەمووان کرد و دوو موژدەشتی بە دانیشتوانی کرکوک ڕاگەیاند. أقسم بالله العظيم أن أحافظ على العراق وأصون مصالحه وسلامته وأن أرعى مصالح الشعب وإحترام الدستور والقوانين وأرعى شؤون المحافظة وأن أؤدي عملي بإخلاص وسر وأمانة وحيادة والله على ما أقول شهيد والله على ما أقول شهيد والله على ما أقول شهيد لە پایەوە گەشەسەند نەبەر فراوانەی کە لە بوارەکانی ئاوەدانکردنە و بنیاتنانە و خزمەتکردنی سەرجەم پێکاتەکانی شاری کەرکووک کە لە سەیەی هەوڵەکانی دکتۆر نەجمەدین کریم پارێزگاری کەرکووک بەدی هاتوون زیاتر لە 400 ڕێکخراوی مەدەنی و دیموکراتی کوردستان و عێراق بە ئامادەبوونی ژمارەیەک لە لێپرساوانی حکومی و حزبی و نوێنەرانی پێکاتەکان و هاوڵاتیانی شارەکە مەراسیمێکی ڕێزلێنانیان بۆ دکتۆر نەجمەدین کریم ساز کرد اف میدالیا رزدنانه به کسایتی که نمونه که حوال دکتور نجم الدین کریم پارزگار کرکوکی هاتی دست نیشان کنو دیار کرن بو بخشینا مدالیا رزدنانه یا سپاسی بو جنابوی برانبر وان کارو بزاو چالاکین دوی ماوی کردا پیشکشی همو تخو پک هاتن پارزگی اکیدی براستی امسر سرمان ماینه هم بریوان پیش کفتنن بلزو جوان بو باجر کرکوک بخو ودیتی جه ریزو شانازیا مهموانه بناوی سجم رخرا وکانی حریمی کردستان و عراق و حاتومت شعر خوشوی سکی کرکوک پیروز بایی کسوکاری شهیدانی حلب جو سرجم چینو توجکانی حریمی کردستان و عراق بگین ما او کس دل سوزی کبوت پاریزر نکتنها بو کرکو بگره بو همو کردستان و سرجم عراقی کن نامی از زلکاتان بگرم من هنده دلم لهر شو نک دکتور نجم الدین لیه به آودانی و تبایی و یگرتوی لیه تکایا پشتیوانی لکسانی وک دکتور نجم الدین و جنابیان بکن بوی آودانی زیادتر بیتر مشارو هر لە مەراسیمەکەدا میدالیا و بڕوانەمەی ڕێزلێنان بەخشرایە پارێزگاری کەرکووک لە پای ئەو هەوڵ و ماندووبوونەی بۆ ئاوەدانکردنەوەی شارەکە و لای خۆشەوە پارێزگاری کەرکووک خۆشحاڵی خۆی بەو کارە دەربڕی و ڕاشی گەیاند کام ئاوەدانەی ئێستا لە کەرکووکدا بەدی دەکرێت لە سایەی هەوڵەکانی هەڤاڵ مام جەلالەوە هاتووەتە ئاراوە چونکە مامی گەورە هەمیشە بە چاوێکی پیرۆزەوە لە کەرکووکی ڕوانیوە و خەمی گەورەی ئەوە بۆ کە کەرکووک ببێتە نمونەی شارەکانی عێراق لە پێش هەموو کەسێکە سوپاسی مامی خۆشەویست مانەکەم ئەوەی لێرە دەستمان پێکردووە و لێرە کردوومانە هەمووی خۆشەویستی و پشتیوانی جەنابی مام جەلال بووە و وەفاداریە بۆ مام جەلال کە ئێمە ئەم کارانە ئەکەین و هەر ئەو وەفاداریەش وامان لایەکە کە بەردەوام بین لە کارەکانمانە و بە هیچ شێوەیە سڵ نەکەینەوە لە هەر کۆسپێک یا هەر قسەیەک کە دێتە بەردەممان مام جەلال ڕاستە دوورە لە ئێمەوە بەڵام مام جەلال چاوی لە کەرکووکە مام جەلال دڵی لای کەرکووکە من پێشمانگێک کە لە لای بووم ئەلبۆمێک کە بەلەدیەی کەرکووک ئامادەی کردبوو نازانم کاک عەبدولکەریم لەکوێیە ئەلبۆمێکی زۆر جوانی ئامادە کردبوو بۆ من نرد کە ئەو ڕەسمانەی بینی یعنی دیار بوو ئەو خۆشیەی کەوا لە دڵی هەبوو و لە بەرچاوی بوو کە ئەو گۆڕانکاریەی لە کەرکووک بینیوە و من حەزیشەکەم پێتان بڵێم کە من ئەچمە خزمەتی و سەردانی ئەکەم یەکەم شت کە پێی ئەڵێم سڵاوی خەڵکی کەرکووکە پێش هەموو کەس لەو پرۆگرامەی تەلەڤیزیۆنی کەرکووک بینیتان ئەو خزمەتگوزاریانەی کراوە بەڵام چەند لایەک هەیە کە لەوێدا نایبینن ئەوەی کە لە کەرکووک کراوە تەنها جادە و پرد و چرای جوان و باخچەی جوان نییە کە خەڵکی کەرکووک زۆر مستحەقیەتی و کەسیش هیچ منەتیش نییە لە هیچ کەسێکەوە کە ئەم شتانە بۆ خەڵکی کەرکووکەکەی
لکوتای مراسم کشد خلاط و چپک گلی رزلنان لان سرجم رخراو لانو کساتیکانی شری کرکوک و بخشره دکتر نزمدین کریم و کورزگ لحول و کشتی پارزگر با او خزمتانی که به دانشتوانی شارکی گیندوا زیشکی که میشک لامریکا و هاتو توانی لرگی پوستی پارزگری کرکوک و لرگی پروژه خزمت گزارکانی و لماوی کمتر لسی سال دا گورانکاری تواو لناو شارکه داب کد که امشوای کرد کرکوچکان با اندازیاری آودانی وصفی بکنو ببیت سنبولیک بویانو شانازی پیو بکن هاوكار مصطفى کانال یاسمانی کرکوک حالتانی کرکوک به سرجام چین و توجکان و رالی دکتر نجمدین کریم پارزگاری کرکوک برزدن خنن لپی او خزمت زوری و با اقدام